من دڵێکی زۆر باش و گەورەم هەیە کە بوختانێکی گەورەت بۆ کردوم کە گوایە من تۆم دەرکردە بێ من بە گەورەی خۆم لە تۆ ئەبورم لەبەر حورمەتی مناڵەکانە لەبەر حورمەتی مناڵەکان ئەدەبورم بەس تۆ نە ئەبوایە ئەوەت بوو بکردایە بوو چاوەڵات دەری کردو ئەبوایە بەڵگەیەکت پێ بوایە بوو سەلمانە بووتە ئەوە تا من شەهێن کە دەری کردو یان نازانم ڤیدۆکیان بۆ ناردووم گوایە تۆ لە پارک خەوتووی منیش هەر بچمە ئەو بەر ماڵەوەمان باخە ئەتوانم لەوێ پۆستێکی خۆم ڤیدۆیەکی خۆم بکەم بڵێم کاروان ئاوا دەری کردوم لە باخە خەوم ئەو کاروان ئاواتە چەند جار کەوت دەستیم گرتو هەڵمسانەوە خۆمە فەڕوشانازی نیە ئەمە خەسپە لەسەر منیش لەوانەیە لە دوای ڕۆژە بکەوم هانا بۆ هیچ کەسێ نەبم هانا بۆ کاروان بەرم بڵێم کاروان کەوتم لێم خەوما وەرە فریام کەوە ئیشەڵا ناگاتە ئەو ڕۆژەش کە ئێمە لە یەکجا بینەوە ئەگەر جیاش بینەوە ئەو هەڵبژاردەی خۆی کردبێ من هەروەک من لەبەر حورمەتی مناڵەکان باوکی مناڵەکانمە ئەبێ کارێک بکەم ئەگەر خوانە خواستە لە یەکی جیابینەوە کارێک بکەم ئەگەر سڵاوێکی لە مناڵەکان کە منیش لە ڕوون بێ سڵاوەکەی جواب بەمەوە